با مەبەستی زیادکردنی ڕێژەی سەوزایی قەزاکە و گنینگیدانی زیاتر بە ژینگەی ناوچەکەیان باوکاری دارەی کەرکووک هەڵمەتێکی نەمامچاندنی لە شەقە مەسەرەکیەکانی قەزاکە دەست پێکردو لە هەڵمەتەکەدا زیاتر لە 2000 نەمام چێندرا و بڕیاریش هەڵمەتەکە بەردەوام بێت و ئەو هەنگاوەش بووەتە مایەی ڕەزامەندی هاوڵاتیانی قەزاکە. لە پێناو جوانکردنی سیمای شارەکە و پارستنی ژینگە شارەوانی داقوق هەڵمەتی نەمامچاندن لە قەزای داقوق دەست پێکردن و هەڵمەتەکەش سەرجەم شەقام و کۆڵانەکانی قەزاکەی گرتەوە. ئەمەش بووە تەمای دڵخۆشی و پێزانینی دانشتوانی قەزاکە. زۆر مەمنونن بە دایرەی کەرکووک و بەلەدیە داقوق قوسور نەکردیانە بۆ پاککردن شارەکان و ئای شارەکان گشتی ماشەڵە دارکردیانە و شتیل کردیانە و زۆر مەمنونن لە مدیر بەلەدیە کاکس سالم خوي الموظفة كان قصرنا كريان الحمد لله ومشروع يعني باشا وقرق مانا لملات أم دار كان خزمات بكان باشا كمان خوش بي دس خوشي قم لإداري كركوك لمحافظة كركوك براسي دس هنك دينا نمام چاندل أم نمام چاندنا إسفادية زور زورية سيماية جوانا قيلة الشارع كمان واروها دس خوشي زور زور شقم لبلدي داقوق ئەم نەمامچاندنا ئەم حملەیانە دەست پێکردە هیوادارم لە هاوڵاتیانی شارۆچکەی داقۆقش ئەم نەمامانە جوان بپارێزن. تەشەکرە دارخ بۆ محەممەد کەرکوتان ئاویێردە نعم تەمەنی دریغنام بۆ زۆر سپاسی ئیدارەی کەرکووک و شارەوانی داقوق دەکەین کەوا ئەبینین لەم ماوەیەدا هەڵمەتێکی نەمامچاندنیان لە قەزاکە دەست پێکردووە و ئەمیش شارەکەمان جوان دەکات. داواکاریشین بەردەوام بن لەم جۆرە پرۆژانە. دەست خۆشی لە شارەوانی داقوق دەکەین بۆ ئەوەی توانوێتی لە ماوەی چەند ساڵی ڕابردوو و لەم ماوەیەدا چەندەها پرۆژەی بە نرخ و بەسوود بۆ شارۆچکەی داقوق پێشکەش بکەن. بەتایبەتی دەبینین ئەنجادەکان ڕێکوپێکن هەروەها باخچەی ناو ئەم شارۆچکەیە. ئەمە گزارش دەوە دەکا خەمخۆری دەرەخا بۆ ئەم شارۆچکەی و هیوادارین بۆ دانیشتوانی داقوق بە چاوێکی ڕێزەوە هەروەها وەکو ماڵی خۆیان ئەم جۆرە پرۆژانە پارێزن. بەڕێوەبەری شارەوانی داقوق ئاماژەی بەوە کرد هەڵمەتەکە بەردەوام دەبێت بۆ جوانکردنی شارەکە و زیاترکردنی پانتایی سەوزایی لە قەزاکە. ئێمە هەموو ساڵێ بەردەوامین لە نەمامچاندن ناو شاری داقوقا. ساڵانە هەزاران دار لە ناو شاری داقوقا ئەچێنین. بۆ ئەم ساڵیش خوتەیەکمان هەبوو لە 15-2 دەستی پێکرد بۆ 15-5 بۆ ماوەی سێ مانگ. توانیمان لە کۆی 2000 دار 1600 نەمام بچێنین ناو شاری داقوقا. ئەو نەمامە پێکهاتبوو لە هەمە جۆرە کان واتە گوڵگوڵزاری تیابوو، داری خەڵەمتۆزی تیابوو، فیکسی تیابوو، ئەوانی کە لە ناو مەشتەلەکانە هەیە. چونکە ئێمە لەبەرەوەی مەشتەلی خۆمانیە لە بازاڕی کڕین بەو پارەی کە بەلەدیە بەمانی دانابوو، بەڵام لەبەرەوەی میزانیە ئەم ساڵ تاخیر بووە، ئێمە نەمانتوانی بەردەوام بین لەسەر ئەو کارە بۆیە ڕاوەستاین بە 1600 نەمام لە ماوەی ئەم سێ مانگەدا. بۆیە چاوەڕێی میزانی ئەکەین کە تەصدیق بکرێ لەوەدا ئێمە بەردەوام بین لەسەر نەمام چاشن ناو شارەکەدا. ئێمە بەردەوامین قەت ڕاناوەستین لە نەمامەکان چونکە جوانی بە شارە بەخشەیە. زیاترکردنی پانتایی سەوزایی و دابینکردنی ژینگەیەکی تەندروست وای کردووە کە شارەوانی داقوق ساڵانە بە هاوکاری ئیداری کەرکووک هەڵمەتی نەمامچاندن لە قەزاکە دەست پێبکات و ئەو هەنگاوەش سیمایەکی جوان و ژینگەیەکی گونجاو دەبەخشێتە قەزاکە. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. هذا على